لێرە هەرچی هەڵدەگریت بێ بەرامبەرە. هیچ بڕەپارەیەکت لێوەڕ ناگیرێت لە بەرامبەر هەڵگرتنی شتومەکەکان. سەرجەمم جلوبەرگانە لەلایەن دەستگای خێرخوازی بەخشینەوە بۆ منداڵانی بێباوەگە ئامادەکراوە. بۆیە منداڵان دڵخۆش و گەشت دیارم بە دابینکردنی جلوبەرگەکانیان بۆ جەژن لەلایەن بەخشینەوە. بەخێوکەرانی منداڵیەتیویش نایشارنەوە. هەڵگرتنی نازی منداڵی بێباوک ئەرکێکی قورسە بە تایبەت لەو قەیرانەدارەیەی ئێستا بەرۆکی هەمووانی گرتووە. دەستگای بەخشین بەڕاستی دەستگایەکی زۆر چاکە. خوا خێریان بنوسی، خوا پاداشتی بە خێریان بداتەوە. یارمەتی منداری بێباک و فەقیر و هەزاران دەدەن کە یارمەتی ئەو مەمندارانەیاندا جچیان لۆ کڕینە، جچیان لۆی ناینە، پێراویان نینە، گۆشتیان نینە. خوا پاداشتی بە خێریان داتەوە ئەو دەورە مندانە یارمەتیان بدەن، هەتا ئەوانیش بتانن یارمەتی فەقیر و هەزاران بدەن. مانگانەز مەعاشی دەدەن، مەعاشمان هەیە لە کنیان. خوا پاداشتی بە خێریان داتەوە، نمونەیان زۆر بخوا. خوا خێری دەستگای بەخشی منووسی خوای گەورە سەت هەندیان بداتە. یاڕبی گەلە گەلە گەلەیان رازیە، خوای گەورەش لێیان رازی بەو جێژنەی ئەمەیان بەسەر کردەوە. پارەیان داینێ، ئەرزاقیان داینێ، جنچیان داینێ، خوای گەورە سەت هەندیان بداتێ. گەلە گەلەک مەمنون. یاڕبی لە دنیا و لە قیامەت خوای گەورە پاداشتیان بداتەوە. زیاتر لە 1200 منداڵی بێباوەک لەلایەن بەخشینەوە جلوبەرگی جەژنیان بۆ دابینکراو. بەرپرسی نووسینگەی بەخشینیش دەڵێت ئەگەر خێرخوازان دەستگرۆییمان بکەن، زۆر زیاتر لەو ڕێژەیە ناونووس کراو لامان و پێویستیان بە هاوکارییە. لە درێژەی کار و پرۆژەکانی دەستگای خێرخوازی بەخشین یەکێ لە پرۆژەکانی ناومانجە ڕەمەزانی پیرۆز کە دەستگای خێرخوازی بەخشین ڕێگەیان بۆ دیارە هاوکاریکردنی منداڵانی بێباوکە بە دابینکردنی جلوبەرگ. دیارە ئەم جلوبەرگێ کە ئێستا ئێوە دەیبینن دیارەوە لەلایەن خێرخوازانەوە دابینکرابوو و ئێمە سوپاس بۆ خوای گەورە لە نووسینگەی هەولێر 1148 منداڵی بێباوک جلوبەرگمان بۆ دابینکردن. ئەمڕۆ ئێمە لە کۆتا ڕۆژەکانی مانجی ڕەمەزانی پیرۆزدان و جلوبەرگ بەسەر ئەو منداڵانە دابەش دەکەین. دیارە ئەو جلوبەرگانەی کە دابینکراوە لەلایەن خێرخوازانەوە، ئێمە ئەو منداڵە بێباوکانەمان داناوە کە لەلای ئێمە موچیان هەیە. تەمەن ئەوانەی کە موچیان نیە ئێمە بەڕاستی بە هاوکاری مادی بەشێکی زۆری لەوانە هاوکاری کراون، بەڵام ئەوانەی کە موچیان هەیە بەڕاستی جلوبەرگی جەژنمان بۆ دابینکردوون. جگە لەمەش دیارە ئێمە بەڕاستی لەلایەن دوو خێرخوازیشەوە هەر بۆ ئەم مانگا کە ئێمە لە شەوانی قەدر و ڕۆژانی قەدر داین دیارە دوو ئاژەڵی گەورەمان کوشتۆتەوە کە بۆ هەر خانەوادەیەک بەڕاستی چلۆنیوە گۆشتی حەیوانمان بۆ داناون و لەگەڵ جلوبەرگەکان پێیان دەدەین. لە مانگی پیرۆزی ڕەمەزان دەستگای خێرخوازی بەخشین چوارخانوو بۆ هەژاران و بێباوکان دروست دەکات و هاوکات جلوبەرگی جەژن بۆ 1200 منداڵی بێباوک دابین دەکات و تا ئێستا توانیویەتی 4355 سەبەتەی خۆراک بەسەر هەژاران دابەش بکات و بەخشین نیازیەتی چەند کورسیەکی شەحم بۆ خاوەن پێداویستی تایبەتەکان دابین بکات و بەردەوام دەبێت لە هاوکاری کردنی نەخۆشە درێژخایەنەکان بە یارمەتی خواخوا پێداوان. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.